Și are beșe ghitrele primos. Kate gitir inşallah be roji hoş mantiqatan bu tasvir rakam. خرات نیجو کی بس هورا و کاتی جنگا تازه خریکا منطقه سبز بیتا نرگزی هن سخند ولی زور بیش بین کانی کلیماس لیرش نرگز دبینم اما چیه؟ اما شوینی خلق لیدادنیشی بخویا لیویا شربت دخونه که به طاقت من شربت دخونه بیم و که دبینیم لو خواروی خلق که گرمه داده لیو دستنه ناو بحره و بخویان ملده دکن و چیه؟ گوش ده برژنن، مله ده کن هر چی عزیان لیوه، شد بده خونه و مطمئن بینی، اما کابره دیاره لشه رو کیتر رو آتو مالی سفری پیه، لیره رای گرتو لیره رای گرتو بویده خوید زیوی خوید راده بیرد مشو منطقه او تان کابینی او دل که هلیکوپتر دیگری من شر و ویلکم تو پلمز یا زور جوان براسی برادر شاد که سگه که لخوی عزاتو سایگه زور سریع بقوا خوی نگه تا سایگه اون سریع اوش نشانه اگه در کنوه ام هینا سورک کاته گلافه شک به اما د زیقنه و تا الارم می پدلن لرا هشتگ به و تا او زور بیت اما لرم مربوط کرا به زور به شو نگان لپلیموس و تا اگر در کروی او خواروش کو که گوتم که گرما ده به خلق لرا و د سیتنا بحر دادن شی بخوین سرعه دکن اوش متحمی اسپانیا اولش استاد سین بو او مذبحی گوره اوی تیه دکن که گرمه ده هد و خلق ملبکه بخوی خالک بکوی واریم بیار داده درست سر به عرب بینی بکوی آناتون لوده سرانو امش پارکی گذور خوش لو سر ویا ساده گرینو بو پارک بالام پارکی کی یک جار خوشه جاره به تایید که حتی والدت خالکی پلیمو زور بیدیت ایران بوی سرعت کردن بخویان بوی کشو هوای بگورن جوی بگورن بلم بگورن امن امالی نین که میسر نستو تو مالاوی نازانی کادرنگ من خواه من سرم لیتک شو ویدیو دارم ایو چی دکن تیه نگن گیره
وەک گوتم ئەمەش خوارەوەی ساچین لەو خوارەوە مەزبەحێکی گەورەی تیایە هەموو خەڵک بۆی هەیە مەلە بکە بە ئارەزوو خۆی بە بەلاشە ئەمە شارەوانی پلیمس ئەمەی بۆ خەڵک کردووە بەنیازن لەو ماوەیدا مەزبەحەکە نوێ بکەنەوە پارەیەکی بۆ دەچووە وەکو وایە بڵێ نەوی بەرامبەر بە خۆراکە شێکی وا نازان لە لای خۆمان کە دەڵێ بوجێ بۆ دەچووە بوجێ بۆ دەچووە مە ئەمەش هەر مەتحەم و چاخانەیە و تێ لە هەموو شەکە ماڵە سەفەر یەگە ڕۆی وەڵا لە زۆربەی شوێنەکان دووربینیان دانا بۆ خەڵکی استفادەی لێ بکە ئێستا دەڵێ ئێرە زۆر ترسە ناگەمە چۆ بەڵام پێشە نیامەش مەزبەحەکە ئێستا هیچی تیا نیە خوارەوەش کە دەبینین لەو خوارەوە خەڵک چیەکە بۆ خۆی دێت لەوێ حسن مەلە دەکەن لەو شوێنە جا زۆر خۆشەکە کاتێک هەتاو دەبێت ئەکە دەبینی ئەو کەشتی گەورەەوە داخواست چی پێ دەچێتەوە فەڕەنسا لەوە بەسیری ئیسپانیا فەڕەنسا زۆر هێواشدەڕا لەو بڕوادانی مە تاوکو بیانی بگاتەوە ویش نییە دەیکە بەڕاستی کات زیاتر دەنگ بووە ئەوەشیان ئەو مەزبەحەیە کە خەڵک کاتی خۆی ساڵی چەندە ساڵی نەوەتوینە ساڵی 1812 ڕسمی ڕەشوسپیان لەوێ داوە و ڕسمی نەوەتویەکشیان لەوێ داوە کە خەڵک لەوێ دانیشتو دەسە مەلەی دەکەن بۆ جوانیان ئەوە داناوە بۆی خەڵک بزانێ داخۆ لە چەندەوە مەزبەحە دروست بووە بەڵام دیارە زۆر لە مێژە مەزبەحە تەقریبی دووسێ تەبەقیە لە خوارەوە من چوو یافرەتانیش بەجیاش هەیە وی مناڵانیش بەجیا هەیە ئەمە بۆ هەمووە بۆ ئەدۆڵت واتە منداڵ ئەوەی کە مەلە بزانێ چونگاتی تۆزە قوڵە مە تووشتێکە لە تەنیشتیشەوە هی منداڵانیش هەیە ئەمە زۆر ڕاپێوە دوکانێکە بە زاخراوە دوکانە ئێستا ئەیش حەزم لە یوتی بچۆن ئەوەشیان هەتا وەکو بڕۆینی تر نابڕێت بە عاقە شوێنی زۆر خۆش خۆشی لێیە بەس لێرەوە من کۆتایی پێدێنم تۆزێک لە ڤیدیۆی کێدا پارکەکەتان بۆ تەسویڕەکەم ئەگەنا دەی بڕۆمەوە کاتژەنگە هیوادارم بە دڵتان بێت ئەگەر هەست پرسیارێکشان هەبوو دەتوانن بە کۆمنت بینوسن لە خوارەوە هەتا مەسیجم بۆ بنێن ئیتر کە شوێنی کە تانویست تەسویرەکەین لە خزمەتانە کاتێک خۆش